یەک خاڵ ئالێرا ئەران بکەم ئێمە بەڕاستی خەریکەمی لی ئێمە بە بۆنەی ئەم جەوە مادی و خۆشەی کە هەیە جاران خەڵ ئەوە نە ماندوو بووە با مەسااتایی بەیاننی ئەوە نهە یلااک بووە ئەو نە مەسەلا پێشی ئەم تەکنلژجییا و ئیسەژلاندێ وڵات وایە ژیان زر سختە، ئێستا کابراە تەماشاکەی مناڵەکەی هەموو ڕۆژێر رسمێکیە ئەگرێب نمونونهە، وانە. یا حفتانە لە سەەیرانە یان ژیانێکی خۆش خزم مەجاالیهی سەردانیەکە کا و مەسەلا جەویەک دروست بووە وای لی کاتێک کە کە مسییبەتێکی لێ ئەقەومی کاتێک کە مناڵێکی ئەمرێ کە ماڵەکەی زەرەکە کە سەارەکەی ئەشکێ کە مەسەلا تووشی ئافااتەکە بێ یان تووشی ئینتیهاارە بخوا پەنامەند بدا یان جاڵدە لێێدا نییان زۆر خەتەر لە خشتە دەرەچێ و لە حددی خۆی دەرەچێ. لەبەر ئەوە ئینسانی ئیماندار بەڕاستی من زۆر جار لە وتارا ئەمەم متووە. هەچێککی هەیە بێ ڕۆژانە بەینی و ئێوارە ئەو ببیخیتەەردەس ماڵ خان و صحەت و عافەتی خۆت شخصیات و ناوێکت هەیە لە ناو خەڵکا بۆی هەیە ئەم شخصیاتە نمێنێ لە پڕ قسیەیەک بۆ هەڵبسن سفر بیتەوە. لەوانەیە خان و ماڵەکەت بە هەناسەیە بڕە. ئیتە حمووی هەیە لە بەردەسا لەبەر ئەوە با محاسبی خۆمانکەین با بەڕاستی بزانین لەوانەیە. لحظيك خراب ترين هوالو بوبي أبي مسلمان خوي آمادك بونا رحتين تفين قدري خراب كيبسرية أما أما إيماني بهذا لبرو باور أم دنياي يبر لا تكنولوجيا وخوشة براسي قيامة من لبير نباتا لمصيبة كان نجاحات بينين شنك أخواي قورا فرمي ولا نبلونكم والله تاقي چەند لەەر ساغ بووە شانازی کردو بەخۆیەوە بەهێز و بەقوەتیەوە لەپڕ نەخۆشنی ئەگتووە یانی هزاران نمونە و وێنە و گرتاهیەکە ئەیبینی.